ئەڵێ ئەمەوێت لەم غەزەبستانە بڕۆم تا قیامەتی بێ ڕەوشتی هەڵنەستاوە، تا ڕەجمی مەخلوق نەبۆتە بارێک بەسەر شانی سێوێک، تا مەڕ گورگی نەخواردووە، تا ئاو دڵی لە زەریا نەشکاوە، تا خوێن نەبووەتە هاوڕێ چەقۆ، باشتریە کە بڕۆم. ئەمەوێ فەرزی درۆکردن نەبینم و شەتڵی پیاوبوونی پیاوە شەهوەتیەکان بپووکێنمەوە. من وەکوو دڵی ڕۆژهەڵات، وەکوو ئافرەتێکی شاعیر و نووسەر، کتێبێکم بڵاو کردۆتەوە بە ناوی چاوە نەخەوتووەکان و ئێستاش کتێبێکی ترم لە چاپکردنایە. ئەو بەرهەمەی کە بەنیازی بە چاپی بگەیەنی کەی بڵاویەکەیتەوە، کەی تەواو ئەبێت و چەند شیعریش لە خۆی ئەگرێ؟ بەڵێ تەقریبەن سەت شیعرە. ئیتر تەقریبەن وەکو دیوانێک وایە ئەتوانم بڵێم زۆر جیاوازترە لە کتێبەکەی ترم کارێکی زۆر زۆر جوانم بۆ کردووە ئیشێکی زۆر باشم لەسەر کردووە تەقریبەن لەوانەیە ئاوا لە بەهارە تەواو ببێت. شعرەکان لە چ بابەتێکایە و لە چی شێوازێکایە؟ وەکو شعر هەمە جۆرە بەڵام من زیاتر لەسەر ڕێبازی ئازاد ئەنووسم خۆشتان ئەزانن بەڵێ. خۆشەویستی لەم شعرانە ئەم جارە؟ گیان؟ بۆ خۆشەویستیە؟ زۆر زیاتر من لایەنی خۆشەویستیم گرتووە ئەگەر متابعی شعرەکانم بکەن زیاتر شعرەکانم خۆشەویستین بەڵام ئەم جارە ئەتوانم بڵێم زۆر شتەکانی کەشم هێناوەتە ناو شعرەکانمەوە وەکو شعری یایفۆ شعری نیشتیمانی ئیتر کۆمەڵێ بابەتی تر. ئەم هەستانە لە کوێوە هەڵەقوڵێ؟ لە چیەوە سەرچاوەی گرتووە؟ ناحەقیەکانە بینم بۆیە لە دێڕێکیا ئەڵێم ئاسمانێکی پڕ پێکەنین، حەشاماتێکی لێوانلێو لە گەمژەیی، خەڵوەتگایەکی وەهمیی، جەنگەڵێ پڕ لە شکۆی ناوگەڵ، ئیدی ڕۆیشتن حەقیقەتە و مانەوە مەحاڵە. لە دێڕێکی کە ئەنووسم ژن وەک بنێشت تام ئەکرێ، بە تەئکید کۆمەڵێ شتێ ئازاری پێ گەیانووم، ژنانی وڵاتەکەم بەڕاستی وەکوو بنێشت تام ئەکرێن، هیوادارم ئەم. دێڕەی کە من ئەیڵێم بە تەواوەتی بگاتە لای هەر یەکێک کە سەیری ئەم ڤیدیۆیە ئەکات. پێویستە ئەو کەسەی کە شیعر ئەنووسێ عاشق ببێ؟ ئەی چۆن؟ ئەی چۆن؟ بە بڕوای من ئەوەی عاشق نەبێ ناتوانێ شیعر بنووسێ. یەکێ لە مەرجە سەرەکیەکانی شاعیر بوون عاشق بوونە. ئەبێ عاشق بی ئینجا شاعیر بیت. بە تەئکید. ئێستاش؟ تەواو. پرسیارە ئاشقی هەر ئەوەی حەزی لە ژیان بێت ئەگەر شانەیە بە قژیا بێنێت ئەگەر بەیانیان کە هەڵەستێ لە خەو بچێتە دەرەوە حەزکە هەوایەکی پاک هەڵمژێ دڵنیە بە عاشقە هەنێک جار عاشقی بە خۆت واتە بە ڕەگەزی بەرامبەر نییە با چۆن بە ڕەگەزی بەرامبەرە منەمێ سەر لە خەڵک تێک بم خاتوو ڕۆژانە بە چیەوە سەرقاڵی چیەکەیت؟ ڕۆژانە بە کاری خۆمەوە سەرقاڵم، کۆمپانیایەکم هەیە بە ناوی کۆمپانیای شێنێ هاوس بۆ پاکردنەوە و بەڕێوەبردنی پرسە و بۆنەکان و ماڵگواستنەوە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر. ئیتر بەردەوام خۆم سەرقاڵ کردووە بەم کارەوە و کۆمەڵێ خەڵکی کەشم هێناوەتە سەر ئیشەکە وەکو کارمەند لای من ئیشەکەن و ئەتوانم بڵێم کارێکی زۆر زۆر باشەکەم کارێکی زۆر زۆر جوانەکەم خۆم بە خۆمەڵێم لەبەرەوەی ژنێکم هەستاوم بم کارە و ئیشەکانم لەخوای گەورە بەزیابێت تا ئێستا بەڕێکی ئەڕات. لەگەڵ شێنەی کچتا بەینتان چۆنە چەند تا چەنێ هاوکاری یەکتریەکەن؟ شێنێ بەس خۆم نییە هەموو شتێکمە تەبعەن کچمە خوشکم نییە من کچمە خوشکمە هاوڕێمە چوزانم هەموو شتێکمە بەس خوام نییە بەس ئێستا بەهۆی ئەوەی کە چۆتە ژیانی هاوسەرگیریەوە و ئیتر ماوەی کەش ئیشەڵا بێ بە خاوەنی بەبەوە بێ بە دایک تۆزێ سەرقاڵی ئەو شتانەیە من زیاتر سەرقاڵی ئیش و کارەکانی خۆم تۆزێ کەمتر دەرەکەوین بەیەکەوە.